داگیرکارانەی تورکیا ئەکەم کە هەر ڕۆژی لەلایەکەوە تۆپبارانی کورد دەکەن، کوردی داماو هەر ڕۆژی لەلایەک ئاوارە بووە، حکومەت ئەکرێت ئەبێ حکومەت هەستێ بەلای ئەم کوردۆ کوردی تەواو تیا برد یعنی کورد هەر تەواو هەر پەردەوازە بووە یەکە بەلایەکە نابێ حکومەت ئاوا بێدەنگ بێت بووینەتە ژێردەسەی هەموو تورکیا. لەم ڕۆژانەدا حەوت گەریلا بە چەکی کیمیایی هەمووی شەهید کرد. ئەو چەکی کیمیاییە کە بە کار هێنرا لەو حەو گەریلا هیچ جیاوازێکی نییە لەگەڵ کیمیایەکەی هەڵەبجەیە. چونکە هەر هەمووی کوردە و هەر هەمووی ڕۆڵەی کوردە و دایکی کوردە هەر هەمووی جەرگ سووتاو ئەبێ و. ئەبێ ژنی کورد هەر هەمووی هەمووی هەستێت هەر یەکە لە حاس خۆی هەستێ و هیچ بێدەنگ نەبێت لە بەرامبەر ئەو داگیرکارانەی دەوڵەتی تورکیا هیچ بێدەنگ نەبن ژنی کورد هەر یەکە لە لایەکۆ هەستێت بە ناڕەزابوونی خۆی هەستێت. وەڵای بەقوربانە بم کێشەکەی ئەوەیە کێشەی خۆی کاتی خۆی شەڕی عوسمانی بووە شەڕی عوسمانی بووە کوردستانی خۆمان فەقیر حاڵ بووە هەمی بەش بەش کراوە ئێمە حکوومەتی تورکیا حەقی نەبووە لە ئێمە بکات چونکێکەمە حکوومەتێکی دراوسێ ئەبێ پشتی بەدەست ئێمەوە بواە حکوومەتی وا ئێمەی وا لێ نەکردایە بەڵام ئیمڕۆ ئێمە بێ دەسەڵاتین حکوومەتەکەمان دەسەڵاتی نییە گەنا دەسەڵاتی بوایە حکومەت نەیەتوانی هێژان کاتە سەرمان وانە نەیەتوانی ئیسا ئیمڕۆ چا ئەمجا ئیمڕۆ ئەمنە پەیا بووە حکوومەتی خراپ و باش و خراپ پەیا بووە ئێمە پەژیریمان نییە بۆچی پشگیریمان ببوایە حکوومەتی تورکیاش وای لێ نەکردی ئێمە زمانەی عوسمانی باوکی ئێمە دایکی ئێمە گێڕاوێتەوە دەتی شەڕی کورد و تورک بووە سێ ڕۆڵە بە لباو کورد داخەکەی ئەونەی ڕق لێمان بووە ئەوە هەر هی زەمانەی زوویشە ناوچەی خۆمانە ئەو غەدرمان لێکا ئەو زۆرمان لێکا یەتە سەر ئێمە وەڵا بێ بڵێ ئەم کوردستانی منە بۆ والیەکەی کۆبوونەوەی لەسەر بکا قسەی لەسەر بکات ئەیوانە ئەبێ هەمی قسەی لەسەر بکات لەسەر کوردستانی خۆمان فام بڵێ ئەم خاکە خاکی منە تۆ بێ دوو قسە بکەین داین ئەم خاکەی من بۆ عالیەکەی وڵا بێ هەمی هەڵسێ خۆپیشان کات و بڵێ داوای چیمان لێکا ئەم حکومەتی تورکیا دراوسێیە بۆچی ئێمە وا لێکات خەڵک و عاممانەکە لەسەر چی وەڵا خەڵک چالاکیشی کرد بەڵام حکومەتی بەحەش ئەوەی ئەمەیکا ئەو نەیەکرد وەڵا ئەوەی ئەوەیکا ئەو نەیەکرد وەڵا ئیستا بێ باشتر هەڵسن خۆپیشان کەن و چالاکی بکەن چونکە ئیمڕۆ خەڵک زیرەکتریەکە تا ئەو ڕۆژە ئیمڕۆ خەڵ ئەقڵترە تا ئەو ڕۆژ ئەو ڕۆژە باشیش بوو بەڵام هین وەکو ئەمە چەوە نییە تا خەڵک زیرەکە ئەبێ خۆی هەڵسێ خەڵکی داوا بکەی بڵێ داینم حەق چی ئەوێ لە ئێمە داوای چیمان لێکات ژنان ئەگەر ئازا بن و خەڵکی چالاکی خۆیان بکەن ئەیوانە بچن چالا داوای مافی خۆیان کەن داوای حکوومەتی خۆیان کەن داوای وڵاتەکانمان کەن کە ئاوا وێران نەکرێت چی فەرقی ئێمە و ئەو نییە فەرقی هەڵەبجە و فەرقی ئەوان نییە کە چیما باران نەکرێت نەوەڵا فەرقیان نییە کورد هەر کوردە ئەرە وەڵا کورد هەر کوردە بە قوربانی.